باوکێک دووکوڕەکەی نرد بۆ دابڕین، یەکی تەورێکیان بەدەستە و قەرار بوو یەکی چەندارێکی دیاریکرا و ببڕنەوە. بەڵام یەکیان خێرا ڕۆیشت، زۆر ماندوو بوو، درەنگیش گەڕایەوە. کوڕی دووهەم لەگەڵ ئەوەی کەمێ درەنگ ڕۆیشت، بە مانوبوونێکی کەمتر دارەکانی بڕیەوە و هەرزوو گەڕایەوە. کوڕی یەکەم و دووەم جیاوازیان چی بوو؟ جیاوازیان ئەوە بوو کە کوڕی دووەم پێش ئەوەی بڕوا تەورەکەی بە جوانی تیش کردەوە. بۆیە ئەگەر تۆش ئەتەوێ هەر کارێ بکەی، پێویستە بزانی ئەو کارە بە چی ئەکرێت و تۆ ئامێرەکەت بە باشی ئامادە بکەی. سەرکەوتن لە خوێندن، بەدەستهێنانی نمرەی بەرز، فێربوونی زمانێکی بیانی، بەڕێکردنی ژیانت بە شێوەیەکی زیرەکانە، هەموو ئەمانە پێویستیان بەوەیە تۆ خاوەنی تەرکیز و یادگەیەکی زۆر باش بیت. وا خۆشبەختانە ئەم سەردەما جیاوازە، تۆ ئێستاکە ئەتوانی بە ماوەیەکی کەم تەرکیز و یادهێنانەوەت باش بکەیت. ڕاستییەکەی من بە درێژایی قۆناغەکانی خوێندنی سەرەتایی ناوەندی دواناوەندی زۆر بێزار بووم لە دەست خوێندن و زۆر جار هەوڵەکانم ئەنجامی باشیان نەبوو. بەڵام پاش ئەوەی ساڵانێک من خەریکی مطالعەکردن بووم لەسەرەوەی کە مێشکی مرۆڤ چۆن ئیشەکە و ئێمە چۆن نتوانین تەرکیزمان باش کەین، یادهێنانەوەمان باش کەین، شێوازە نوێکانی فێربوون فێر ببین و فێری فێربوون ببین. بۆیە من توانیم بگەڕێمەوە بۆ زانکۆ خوێندنی بە کالۆریۆس و ماستەرەکەم با نمرەیەکی باش تەواو بکەم. و باوەڕم وایە تۆش ئەتوانیت. تۆش تەنها پێویستت بەوەیە بزانی تەکنیکەکانی سەردەم کامانن، ڕاهێنانە گرنگەکان کامانن و تۆ چۆن ئەم ڕاهێنانانە بکەیت و ئەو تەکنیکانە جێبەجێ بکەیت. جا داواکاری من ئەوەیە لە تۆ، پێش ئەوەی ئەم ساڵ دەستکەی بە سعیکردن، پێش لەوەی ئەم ساڵ بتەوێ دەستکەی بە فێربوونی زمانێک، یەکەم جار تەرکیز و یادهێنانەوەت باش بکە. بۆ ئەم مەبەستە من کۆرسێکم ئامادە کردووە. ڕاستییەکەی لە ساڵی 2000ەوە من بە جددی خەریکی مطالعەکردنی ئەم بابەتەم. ئێستا پاش 20 ساڵ کە لە ساڵی 2004 تاوەکو ئێستاکە من کۆرسی جۆراوجۆر پێشکەشەکەم لەسەر بەهێزکردنی یادگا، تەرکیز و ڕێگاکانی فێربوون. ئێستا پێشکەوتووترین خولم بۆ تۆ ئامادە کردووە تاوەکو بتوانی تەنها لە ڕێگای مۆبایلەکەتەوە هەر کاتێ ویستت وانەکان گوێ بگری و ڕاهێنانەکان ئەنجام بی. لەم خولا فێری ئەوە ئەبی کە چۆن تەندروستی مێشک و یادگەت بپارێزی بە ڕێگای جۆراوجۆر. لەم خولا فێری ئەوە ئەبی تەرکیز چییە، سەرنج چییە، ڕاهێنانەکان چین کە تۆ بتوانی تەرکیز و یادگەت باش بیت. و پاشان فێری تەکنیکەکانی بەیادسپاردن و لەبەرکردن ئەبی کە ئەم تەکنیکانە یارمەتی تێن بە ماوەیەکی زۆر کەم بابەتی زۆر زۆر و زۆر گرنگ بە شێوەی دەقیق لە کاتێکی کەمتر لەبەر بکەیت. بەشدار بە لە کۆرسی پێشکەوتووی بەهێزکردنی تەرکیز و یادگە لە ئاوات ئەکادیمی. بۆ زانیاری زیاتر تەماشای کۆمنتی یەکەم و دووەم بکە و هەروەها ئەم لینکەی کە دامان ناوە ئەتوانی بەکاری بێنی بۆی زیاتر سوودوەرگری و خێرا بکە نامە بنێرە بۆ ئاوات ئەکادیمی بۆ بەشداریکردن.